ئمە بەڕاستی دوای ئەوەی کە دەتوانم بڕێم خەڵتانی کۆرۆنا بووین بە هەموو شێوێک لە شێوەکە لە ئێستادا خۆشببختان ئێمە دەبینین کەمێک ئەگەر وا بڕوە هەروەگەوەی کە باسکرا هەروەگەوەی کە جەنابیشت باس کرد ئینشاءاللە لە کۆتایی ئەمانگە بەڵکو ئینشاءاللە کۆرۆنا بەرەو کەمی بچێت لە ئێستادا ئێمە هەروەکو ئەوەی کە پێشتریش باسم کرد بەهێزی کۆرۆنا وەکو ئەو جارە نەماوە کە پێشتر ئێمە دەماندید و بەڵام لە هەمان کادە ئێمە ڕۆژانە شتۆڕە بازێک دەخا هێزی کۆرۆنا وەک جاران نەماوە بێگومان لە ڕووی چیەوە بەڵێ لە ڕووی ئەوەوە کە ئێمە پێشتر بەڕاستی زۆربەی نەخۆشەکانمان دەدیت زۆر زۆر ئەوانە هیلاک بوون ماندوو بوون هە لە یاینجارەوە هەبوو لە هەفتەیەکەم تووشی کێشەکانی کۆ ئەندامی هەناسە دەبوون لەوانەیە پێویست باە بچوبانە بۆ نەخۆشخان بەڵام لە ئێستا زۆربەی ئەان دەبینین لە هەفتەی دووەمیشن بێگومان هەفتەی دووەم من هەمجارە پێ دەڵم هەفتەی سینک شەڕی سینک یعنی و هەروکەوەە تۆبرێ شەڕی مانونەمان شەڕی سینگە ئەوەی کە زۆر زۆر کێشەمان بۆ دروست دەکات لە ئێستادا زۆربەی ئەو نەخۆشان دەبینین بەڕاستی بە تایبەتی ئەوانەی کە بە تەمەند بچووکن یعنی یاخود گەنجن و لە ڕووی تەندروستیەوە کێشکی ئەوانی ئەوانە زۆربەی جار بەسووکی دەگرن جاری وا هەیە بە یەک یان دوو نیشانە دەیگرن دەڵێت دکتۆر تەنها بۆنم لە دەستداوە تەنها بۆن و تام لە دەستداوە هیچ کێشەم نییە ناوەناوە تەنها سوکە ئارەخەیەک دەکەم ناوەناوە کەمێک بێتاقا دەمەم زۆربەی جار نەخۆشەکە هەر پێویستان بە چارەسەر نابێت تەنها پارستۆر و کاتی پێویست و متابعە و هەرەوەند باش ئەمە هەواڵێکی خۆشە هەواڵێکی تەندروستی بە پەلەشە کە کۆرۆنا ئەو هێزەی جارانی نەما بەپی ئەوەی کە ئێوە لە لاەنە کلینیکە کە لەلاەنە پزیشکەکە دەیبینن ئەو هێزەی جارانی نەما یعنی هەروەکو ئەوی کە پێشتە دەمگو دەمگو ئێستا وای لااتی ئەوەی کە بێتن کۆرۆنا نەبی دەبی سەرفی لەگە بگرین ئێستا کە واسە سەر زیاد دەبنەوە ئەوە نەمو دەرە دکتۆر کە وعددا دەبی سەرفی ما لەگە بگرین لەبرەوە کۆمەڵک سەرفی گرتی ئەگەر ئەوی پێڕناگەم ئینشاءاللە زۆر باشە.